Hello dears, how are you doing? In this part we're gonna talk about Israel Hands. لما شده باسی Israel Hands لكن كيكك لا تتكان لإبسودي حفتن بشي سام. Let's start. As I dropped down onto the deck وهذا كاتك خوم خزان دسر روی کشتیکا یاخود کاتك هات مخواري روی کشتیکا I dropped down هات نخوارو. The sheep came into the wood وهذا كشتيكا بأراستی باكا دهات ياخد برو أراستی باكا درويشت swung around and nearly threw me back into the sea وهذا كشتيكا أو سري دكرت وخيرك بوم خاتناو درياكا I managed to stand up وهذا توانيم حلس موسر بي and then I saw a man lying dead further along the deck واتە پاشان پیاوێکم بینی یاخود دواتر پیاوێکم بینی بە مردووی ڕاکشابوو لەولاتر لەسەر کەشتەکە. Near him was Israel Hands واتە لە تەنیشتی Israel Hands بوو sitting against the side of the ship واتە لە نزیک و دانیش بوو پاڵی بەلای کەشتەکەوە دابوو پاڵی بە کەشتەکەوە دابوو. His eyes were closed and his face was white واتە چاوەکانی داخرابن و وەروها ڕوخساریشی سپی بوو. I could see blood on the deck and a large cut on his leg واتە توانم چی ببینم خوێن ببینم لەسەر ڕووی کەشتێکە وەروها برینێکی گەورەش لە قاچێکی. I thought that the two men must have killed each other واتە پێم وابوو کە ئەو دوو پیاوە دەبێ یەکتریان کوشت بێت. At that moment واتە لەو ساتەدا لەو کاتەدا Israel moved a little واتە Israel هەندێک جوڵا و کەمێک جوڵا and asked me to get him some brandy و داوای لێکردم کە هەندێک شەرابی پێ بدەم. I quickly went down to the cabin واتە بە خێرایی چوومە خوارەوە بۆ کابینەکە. It looked terrible واتە سامناک دیار بوو and was covered in empty bottles وەروە بە بوتڵی بەتاڵ داپۆشرا بوو کابینەکە. But I managed to find a little brandy واتە توانیم کە شەرابێکی کەم بدۆزمەوە کە شەرابەکەش بە ناوچانی برانی as well as some biscuits وەروە هەندێک کێک و بسکیتش cheese پەنیریش and raisins for myself و مێوژیش بۆ خۆم واتە raisins واتە مێوش. After drinking the brandy واتە دوای خواردنەوەی شەرابی برانیەکە Israel was stronger واتە Israel بەهێزتر بوو and asked me where I had come from و پرسیاری لێکردم کە من لەکوێوە هاتووم. I've come to take the ship I replied واتە وەڵامدا وتم هاتووم بۆی کەشتەکە ببە. Please think of me as your captain تکابی لەم بکەوە وەک ئەوەی کە کاپتنی تۆ بم. He looked at me but said nothing. سیرم لی کرد و بەڵام هیچی نەوت. Then I pulled down the pirate's black flag واتە دواتر هەوڵمدا کە ئاڵاڕەشەکەی چەتەکان دابگرمەوە یاخود لای ببەم and threw it into the sea و فڕێ بدەمە ناو دەریا. I did not trust Israel Hands دەڵێ من متمانم بە Israel Hands نەبوو. But I knew that I could trust him on one point. بەڵام دەمزانی کە لە خاڵێکدا دەبوو متمانەی پێ بکەم. We both wanted to beach the ship somewhere safe. هەردووکمان نیازمان بۆ بوو هەردووکمان دەماویستکەوە کەشتیەکە لە کەناردەریایەکی سەلامەتەوە ببینە کەناردەریایەکی سەلامەت و پارێزراوە where she could easily be returned to the sea کە بە ئاسانی بتوانێت بچێتەوە ناو دەریا بگەڕێتەوە ناو دەریا کە مەبەستی کەشتەکەیە. Hans کە مەبەستی Israel Hansە offered to tell me how to do it پێشنیازی کرد کە چ بکەم و چۆن بیکەم. So with Hans giving me step by step instructions واتە لەگەڵ ڕێنمایە هەنگاو بە هەنگاوەکانی Israel Hands we brought the ship slowly into the north inlet واتە کەشتەکەمان بە هێواشی هێنا گەروی باکوور. Then he cried دواتر هاواری کرد now my boy ئێستا کوڕم
and I turned the ship quickly واتە کەشتەکەم بە خێرایی سوڕاندەوە and she started to move towards the shore واتە دەستی کرد بەوەی بەلای ئاڕاستەی کەنار دەریاکە بڕواتن وبەسی کە لە کەشتەکەیە while waiting for the ship to beach واتە لەو کاتێکەوە چاوەڕێم دەکرد کە کەشتەکە بگاتە کەنار دەریاکە I turned to face Hans ڕۆم کردە Hans Israel Hans when our eyes met we both cried out کاتێک چاومان بێکەوت هەردووکمان هاوارمان کرد My cry was of fear هاوارەکەی من لە ترسان بوو because he was now standing and had a knife in his hand چونکە ئێستا ئەو وەستاوە و هەروە چەقۆیەکی لە دەستەکانێتی His was a cry of attack هاوارەکەی ئەو هاواری هێرشبردن بوو He came towards me واتە ئەو هات بەرەو ڕووی من هات بەلای من هات بە ئاڕاستەی من but I ran to the side بەڵام من بۆ لاکەی دیکە ڕام کرد pulling one of my pistols out from my belt as I moved واتە هەوڵمدا کە دەمانچەیەک لە قایشەکەم دەربهێنم لەو کاتێکەوە دەستم کرد بە جوڵەکردن واتە لێ ڕوویکارانەدا گەر سەیری بکەی سەرەوەدەکە هەرچیان کە چاویان بێکەوتیە هاواریان کردیا هاواری یەکیان لەسەر فیر بووە واتە لە ترسان بووە هاواری ئەوەی دیکەشیان لەسەر هێرشبردن بووە کە جیم لێرەکانە هاوارەکەی لە ترسان بووە بەڵام ئیزرائیل هانس هاوارەکەی لە هێرشبردن بووە مەبەستەکەی هێرشبردن بووە At that moment لەو ساتەدا the ship ran onto the shore واتە کەشتەکە گەیشتە کەنارەکە and with a huge and sudden movement واتە لەگەڵ جوڵەیەکی لە ناکاو گەورە fell over to one side کەوتە لایەکی کەنارەکە we both fell down onto the deck هەردووکمان کەوتینە سەر ڕووی کەشتەکە but I jumped up again بەڵام من بازمدا هەڵسامەوە and started to climb the nearest mast دەستم کرد بەوەی کە خۆم بگەێنمە نزیکترین دار ئاڵا بەسەر کەومە سەر نزیکترین دار ئاڵا On getting high up the mast واتە لە بەسەرکەوتنم بەسەر دار ئاڵاکە I stopped to load my two pistols دەستم کرد بەوەی دوو دەماچەکەم سوار بکەم Hans began to come up the mast after me واتە Israel Hans دەستی کرد بەوەی کە ئەویش بێتە سەر دار ئاڵاکە بەدوام کەوێت and then he stopped climbing and threw his knife at me ئەویش دەستی کرد بەوەی بەسەر دار ئاڵاکە بکەوێت و ببوورە لێرە دەڵێ وەستالەوەی کە بەسەر دار ئاڵاکە بکەوێت stopped climbing وەستا بەڵام چی کرد لێرە چەقۆیەکەی هاویش بۆ من threw his knife at me despite the fact that it hit me in the shoulder بێزگە لەو ڕاستی کە چەقۆیەکە بە بەرشانم کەوت بەرشانی جیم کەوت چەقۆیەکە کاتێکەوە ئیزرائیل هانس بۆی هەڵدەدا I fired both my pistols دەڵێ هەردوو چەکەم هەردوو دەماسەکەم تەقاند پیشەکانی هەردوو فیشەکی کە دوو فیشێکی ئاڕاستە کردیە بەردوو دەماسەکەی تەقاندیە جیم تەقاندیتی Hans cried out and fell into the water below Hans دەستی کرد بە هاوار و کەوتە بەشی ژێرەوەی ئاوەکە Thanks a lot my partners I hope you are getting benefits from the video Enjoy the moment